بەڵێ بەڕێزان سڵاوتان لێ بێ تیمی میدیایی ڤار بە شێوەیەکی مەیدانی ڕووماڵی ئەو لێزمە بارانە ئەکات کە شاری سلێمانی و هەروەها ناوچەکانی دەوروبەری گرتۆتەوە ئێمە ئێستا لەژێر پردی خەسرەوخاڵین کە وەک ئەبینین لە دیواری ڕاگری پردی خەسرەوخاڵ ئاوێکی زۆر هێتە خوارەوە بە فوارە و بە گوشم هێتە خوارەوە و لە ناوەڕاستی پردەکەشا بە ئەندازەیەکی زۆر ئاو کۆبۆتەوە، پێدەچێت لە چەند کاژمێری داهاتوودا ئاستەنگی هاتوچۆ بۆ شۆفێران دروست کا، پێشتریش بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ڕاگەیەندراوێکی بڵاوکردەوە و ئاگاداری شۆفێرانی کردەوە کە بە وریایی و بە ئاگاییەوە شۆفێری بکەن، هەروەها دەزگای کەشناسیش پێشتر ڕایگەیاند کە هەورێکی چڕ هەوری سوپەرسێڵ هاتۆتە سەر ئاسمانی شاری سلێمانی، پێدەچێت پێشبینی دەکرێت کە لە کاژمێرەکانی داهاتووشدا لێزمەباران لە شاری سلێمانی بەردەوام بێت، ئێستا وەک ئەبینن کە لێزمەبارانی بەخوڕ بارانی بەخوڕ بەردەوامە لە شاری سلێمانی و لە دیواری ڕاگری پردی خەسرەوخاڵ لە سەنتەری شاری سلێمانی ئاوێکی زۆر دێتە خوارەوە کە پێشبینی دەکرێت لە چەند کاژمێری داهاتوودا ئەم ئاوەی کە لە دیواری ڕاگرەکەوێتە خوارەوە لە ناوەڕاستی شەقامی ژێر پردەکە کۆبێتەوە و ئاستەنگی بۆ هاتوچۆ دروست بکات. وەک ئەبینین تا ئێستا هاتوچۆ ئاساییە، بەڵام لە هەندێک شەقامی شاری سلێمانیش ئێوارەی ئەمڕۆ بەهۆی ئەو لێزمە بارانەی کە شاری سلێمانی گرتەوە ئاستەنگی هاتوچۆ بۆ شۆفێران و خەڵکی مەدەنی دروست بووە و داوا لە خەڵکی شاری سلێمانی دەکرێت بە تایبەتیش ئەو خەڵکی ئەو ناوچانەی کە لە نزماییدان بە پێی پێویست بە پێی زەڕوڕەت نەبێ لە ماڵەکانی خۆیان نێنە دەرەوە بە پێی پێشبینەکانی کەشناسی عێراقیش ئەم شەپۆلی بارانبارینە لە هەردوو دەریای ناوەڕاست و دەریای سوورەوە ڕووی کردوتە عێراق و ناوچەکانی هەرێمی کوردستان و پێشبینی دەکرێت شەپۆلی بارانبارینەکە تا کۆتایی ڕۆژی چوارشەممە واتە سبەینێ و سەرەتای ڕۆژی پێنجشەممە واتە دووسبەی بەردەوامی هەبێت لە شار و شارۆچکەکانی عێراق و هەرێمی کوردستان.